لە دوایین کۆبوونەوەی لایەنە سیاسیەکان و نوێنەری نەتەوە یەکگرتوەکان لە عێراق کە لە سەرۆکایەتی هەرێم بەڕێوەچوو پارتی دیموکراتی کوردستان داوای کرد سیستەمی هەڵبژاردن لە کوردستان بەو چەشنە گۆڕانکاری بەسەر دابێت کە لە سەدا ١٥ بازنەیی و لە سەدا ٥٠ فرە بازنەیی بێ. شارەزایانی هەڵبژاردن پێیان وایە لە مەسەلەی سیستەمی هەڵبژاردن ئەم پێشنیازە نوێیە و کەمتر لە ڕووی کردەییەوە پێڕەو کراوە. بەگشتی یەکبازنەیی لە ڕووی تیۆری و پراکتیکی و ئامادەکاری هونەری و لۆجیستی ئاسانترە و لە بەرژەوەندی کاندید و حیزبی بچووک و مرامناوەندە، بەڵام واری تەزویر و ساختەکاری زیاترە. هەرچی سیستمی فرەبازنەییەکە زۆرین حیزبەکان جگە لە پارتی داوایەکەن لە ڕووی تیۆری و پراکتیکیەوە ئاڵۆزترە و ئامادەکاری هونەری و لۆجیستی زیاتریەوێ، بەڵام ڕادەی شەفافیەت تێیدا زیاترە و وەری ساختەکاریش بەرتەسک ئەکاتەوە. ماوەیەکە لە هەرێمی کوردستان میکانیزم و سیستمی هەڵبژاردن بۆ تاجەی باس و خواسی لایەنە سیاسیەکان، ئەمەش بەرەنجامی ئەو گومانانەیە کە لە هەڵبژاردنەکانی ڕابردوودا لەسەر شەفافیەتی پرۆسەکە دروست بوون. بەگشتی لە ئێستای هەرێمی کوردستاندا حیزبەکانی دەسەڵات کار بۆواکەن هاوڵاتیان لە بەشداری لە هەڵبژاردندا سارد بکەنەوە. ئەمەش بە چەند ڕێگەیەك کە دیارترینیان دواخستنی هەڵبژاردن و ڕێگری لە هەر هەموارکردنەوەی شیاسەی هەڵبژاردن کە پێگە و بەرژەوەندیان بخاتە مەترسیەوە. ئەمە لە کاتێکدا شارەزایان دووپاتیەکەنەوە هەڵبژاردن ئەلفوبێی هەر سیستمێکی سیاسی دیموکراسیە و نابێت بە هیچ پاساوێک دوا بخرێت یان گرفتی بۆ دروست بکرێت. هەمواری یاسای هەڵبژاردن لە ئێستادا بۆ تا داواکاری زۆرینەی حیزبەکان جگە لە پارتی، ئەوەش جێگەی سەرنجە. پارتی لە عێراق لەنگری هەمواری یاسای هەڵبژاردنە کە چی لە هەرێم دژێتی. دوادیمەنی ئامادەکاریش بۆ هەڵبژاردن لە هەرێمی کوردستاندا ئەوەیە ئێستا حیزبەکان تێکۆشن بۆ هەمواری یاسای هەڵبژاردن وەک هەوڵێک بۆ ڕێگری لە تەزویر و بێئومێدکردنی هاوڵاتی. بەڵام تا ئێستا ڕوون نییە ئەم هەوڵانە چ ئەنجامێکیانە بێ، بە تایبەت کە ڕەنگە داواکاریەکان فراوانتر ببن با ڕاستەی گۆڕانکاری لە پێکهاتەی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان.